هیستریاکی یکیتی لدوی راگاندنی انجامی هلبجارن پرلمانیکی عراق خری کسری خوشیان دخوات. با تایب دوی اوی درکوت حزب سوسیال دیموکراتکا تنیاد زیل هاوسیکانی نکردوا. بلکوت زیل نو مالی خوشی کردوا. یاری با دنگی دنگ درکانی یکیتی کردوا. بو او کاندیدانشی سر ببالی ساخته چیکانن. دوی اوی که نه نامی او چوارده کاندیده یکیتی بلاو کردوا که داوی دنگ دزراوکانیان لحزبکان دکن. دز بجه. همان شو به یک کاتژمێر دوای راپۆرتەکەی کێنێن لەسەر ئەو پرسە دەستەی کارژێڕی مەکتەبی سیاسی یەکێتی ئەو کاندیدانەی پەلکێشی مەڵبەندی یەکی سلێمانی کردووە و لەوێ بە ئامادەبوونی ڕاگەیاندنەکانی یەکێتی لە کاتی پەخشی ڕاستەوخۆدا ناچاریان دەکەن بە توندی ئەو یەکێک لەو بەسە زمانانە لە دەمی دەردەچێت دەڵێ مەگەر نیگەرانیشمان هەبێت حەقی خۆمانە لە ڕێگەی ئۆرگانە ڕەسمیەکانەوە دەیکەین بەڵام پیاوچاکێکیان لەولاوە هەڵدەدات که اول رئی اول نیو رئی خویتی. اگر بیاد توی عمل نام حزبی که جوره او کیفیت نیستمانی کردند، هشت تی بینی یک منه بیه در جای بر پرسکن من در جای مکتبی سیاسی در جای مال بند کان و علاوه بو هچ رخ نیه که خود هچ بر پرسیاریتی که منی بیگینیم. هر زودی از انگن باری لاری قسکانی راز دکاتو لتاوان دلیق مهمو من درشون. ئێمە هەمومان دەرچووین پیرۆزە واتە هەموو کاندیدەکانی یەکێتی نیشتمانی کورسان دەرچوون ئێکاکی خۆم زۆنی سلێمانی بە هەشت حزب هەژدە کورسیان بەرکەوتووە خێرە ئێوە هەر سی و پێنجتان دەرچوون بەڵام بەخوا ناحەقتان ناگرین لە دۆخەکەتان تێدەگەین ئەم دەستگای هەڵبژاردنەتان وەکو کوڕی سێو لە باخەڵی کردوون بە هەمووتانی وتووە دەرچوون جا شتێکی تر کاکە ئەوە گریمان ئەو نامەی ئێوە تەزویر بوو ئێمە بە قەولی خۆتان چاوەشەکاریمان کردووە ئەم دۆخەمان پێ هەزم ناکرێ دەی فەرم و گوێ لە قسەکانی مامۆساد جەعفەر بگرن کە وەکو ئێوە کاندیدی یەکێتی بووە جاڵێن کابرای دەستەی کاتژێڕی مەکتەبی سیاسی ژوسوێتی هەر دەست بەجێ ڕوونکردنەوە دەربکات و نامەکەتان بە درۆی شاخدار وەسف بکات بەڵام کاتێ گوێ لە مامۆساد جەعفەر دەبێت و دەبینێت لەسەر شاشەکانەوە هاوار دەکات دەستی لە بنی هەمانەکە دەردەچێت بۆیە پەشیمان دەبێتەوە لەو ڕوونکردنەوەیە ئەگەر هاتوو او ژمارەی کە بڵاو کراوەتەوە کە من بڕوام بەو ژمارە نیە ئەگەر هاتوو لە یعنی لە هینیشە بڵێن لە ڕاگەیاندنی نەتیجەی نهایی هەڵبژاردن هەر هەمان بڵێن ژمارە وتیان مامۆستا جەعفەر تۆ مەسەلەن ئەو نەدەنگت هێناوە کە من بڕوام بەو دەنگە نیە من حەزەکەم دڵنیاتان بکەمەوە لەسەر ئەوە بێدەنگ نابم و قسەی خۆم هەیە و بەڵگەشم هەیە نەک هەر قسەم هەیە بەڵگەم هەیە کە من دەنگم زۆر لەوە زیاترە بەڵگەی زۆر قاتعم بەدەستەوەیە کە ئەو ژمارەی کە بڵاو کراوەتەوە ژمارەیەکی ڕاست نیە دەبڕۆدەی وەڵا برا ژێر بەڕێی هێنایە سەر بەڕا خۆ ئەوەش ئێمە نین ئیتر چیتر پێویستە بۆی ڕایگشتی خەڵکی کوردستان تێبگالەوەی چێ تەزویری کردووە و چێ تەزویر چییە و چێ دەنگی ڕاستەقینەی خەڵکی کوردستانی هێناوە ئێوە لەو ڕۆژەوەی ئەم کار و کردەوە خێزەونانەتان کردووە وەکو ئەڵێن خێر و خۆشیتان لە خۆتان نەبینیوە هەر ڕۆژە و بەڵگەیەکتان بەسەردا ساق دەبێتەوە بەڵام ئەوەی ماوەتەوە بڵێین ئەوەیە سواربوون عەیبێک و دابەزین دوو عەیب